جیازەنوێکەمان مەنجەڵی بوخاری ئەو سیبای لەگەڵدا سیبای مەندیە گۆشتیان گشتی سەدابێ بە شێوازی مەندی دەی سوسول دەکاتیان دەی برژێنی ئێستا دەی لەسەر بەرنامزەکان کە چەند بەرنامزێکی جاهیزی لەسەرە شەریکە داینایە بەڵام دەتوانیت ئەتوو تەحەکومی پێ بکەی زیاد و کەمی بکەی کاتەکەی زیاد بکەی یان ئەوە تا دەرزەی بوخارەکەی زیاد بکەی یان پەستانی بوخارەکەی لە ژێرە کەم بی یان زۆر بی ئێستا مەسەلەن یەکەم بەرنامەت سوپمان هەیە کە سوپ یعنی شۆربا نیسێک ئەو شتانە دووەم بەرنامەت گۆشت یان تەشریب ستیو یعنی تەشریب دووەم بەرنامەت یان گۆشت یان تەشریب دەبینین 15 دەقەیدانەیە شەریکە پرێشەرەکەی هایدانەیە ئەو هایە یعنی زۆر بەرز زەختەکە هێتا زۆر زوو بکوڵێ مەسەلەن ئێستا لەبۆ تەشریبی 15 دەقەیدانەیە یان گۆشت کەواتە بە 15 دەقەیەمە گۆشتەکەمان حازر دەبی چونکە زەختەکەی زۆر زۆر بەقوەتە دەشتوانی زەختەکەی زیاد و کەم بکەی مەسەلەن ئێستا ئەمن کردمە لۆ ئەو لۆوە یعنی کەمترە کاتشی زیاتر دەیەکردیە 20 دقا ئەوە های 15 دقا دێنە سەر بەرنامجی سێم بین یعنی بقولیات یعنی پاقلەمەنی پاقلێ فاسۆلیا لۆبیایە ئەو خواردنانەیە کە کاتی زۆر دەوێت عینەن ئەویش بە 30 دقەی حازر دەکا لە بۆت چونکە نۆک و پاقلە کاتەکی زۆر زۆری دێ ستیم یعنی بوخار ستیم ئەو بوخارەیە دەشتوانی مەندیەکەی بۆ ستیمەی دروستکەی یعنی بەس بە هەڵم خواردنەکەت لۆ دروست دەکا و کاتی ئاوە چی کەمتر تێدەکەی لە کاتی پێویست ساوتێ یعنی شت سۆرکردنەوە یعنی دەتانی بەبێ قەپاغی مەنجەڵەکەی ئەتوو ئیشی خۆتی پێ بکەی ساوتێ یۆگرت یعنی ماست یۆگرت یعنی ماست گوتمان یۆگرت یعنی ماست دێنە سەر ئەویان ڕایس یعنی برنس ڕایس 20 دەقەی لۆدانە ئەویش دەتانی پرێشەرەکەی زیاد و کەم بکەی زەختەکە باشە دێنە سەر سلۆ کوک یعنی هێواش بکوڵێنی هەر خواردنەکە تو بتەوێ 4 سەعاتی لە بۆ دانایە ئەو سەعاتەش دەستکاری دەکرێ دەتانی بکەی 8 سەعات دەتانی بکەی 4 سەعات بە کەیف خۆتە دەتانی زیاد و کەم بکەی ئەوە زەختەکەی کەمترە بەڵام بە ئیستراحەتی خۆی شتەکەت لە بۆ دەکوڵێنی مەڵتی گرێن یعنی چەندەها نەوعە خواردن پێکەوە مەسەلەن خواردنەکی زۆر چەندین نەوعە مەسەلەن فاسۆلیا لۆبیا پێکەوە دوسێ نەوعە خواردن پێکەوە پۆڵتری ئەوش عینەن شێوازەکە لە شت سۆرکردنەوە دێنە سەر نیزامی کەیک ئەوەش کێشی پێ دروست دەکرێت ئاخر بەرنامەت کیپ وۆرم ئەو کیپ وۆرمە یعنی مەسەلەن ئەگەر خواردنەکە سەعات 6 حازر بوو ئەتوو دەتەوێت سەعات 8 نانی ئێوارێ بخۆی ئەو جیهازە وە دەکە خواردنەکەت هەر بە گەرمی بێرتەوە نەک زیاتر بکوڵێ یان زیاتر سۆری کاتەوە نە بەس گەرمێکی کەمی دەداتێ هەتا وەکو خواردنەکەت سار نەبتەوە تا ئەو کاتێک تو دەیکەیەوە دەری دێنی ئەو کیپ وۆرمێ یعنی گەرم ڕایگرە ئەوەش کاتە تایم ئەتۆ تایمی کاتو دەتەوێت تەحەکومی پێ دەکەی ها بۆ ئەوەی دەیگۆڕین بە دری خۆمان ئەوە تایمە دەتوانیت کۆنترۆلی سەعاتەکەی بکەیت مەسەلەن تو برنجی لێ دێنێ شەریکە 20 دەقەی لە بۆ دانایی ئەتوو دەیکەیە 15 دەقا مەسەلەن دەیکەیە 25 دەقا دەیکەیە نیو سەعات دەتوانی تەحەکومی پێ بکەیت ئەوە ستار دیلەی مەسەلەن ئەتوو سەعات 11 نیوڕانێ خواردن و شت هەمووی تێدەکەی برنجی تێدەکەی ئاوی تێدەکەی خەی تێدەکەی دەتەوێت سەعات 12 جیهازەکە دەست بە ئیش بکە ناتوێت لێ ستارا دەست بە ئیش بکە ستار دیلەی دادەگری یعنی تایمەر وەختی لە بۆ دادنێ دەری کاکە سەعات 12 یان دوو سەعاتکی یان سێ سەعاتکی ئەتوو دەست بە ئیشێ بکە ئەو کاتە دەست بە ئیشێ دەکە ئەوەش دادەگری ستار مەسەلەن ئەوە ستارتە کە ستارتەکەمان داگر ئەو سامە دێتن یەک دەقە یەکەم هیتەرەکەت لە بۆ گەرم دەکا پاشان سەعات دێتە سەری یعنی جیهازەکە وا دەست بە ئیشێ دەکا ئەگەر خواردنەکەمان تێکرد مەسەلەن ئەو خواردنەکەمان تێکرد سەرەکەی دادەخین لە چەپەوە لەبۆ ڕاست دایدەخین ئەمە ئەو وەلفەمان هەیە ئەگەر تەمەشا بکەن ئەو وەلفە ئێستا ئەوها قوفلە ئەوها ڕووی لێرێ قوفلە کاتێک ئەتوو کارەبات لێدا و ئاوی تێدا بوو کارەبای لەسەر بوو ئەو خواردنیەت و دەتەوێت لە ناوی بوو کە پەستان دروست بوو لە ناو زەخت دروست بوو ئەو وەلفە بەرز دەبتەوە کەواتە زەخت تێ لە ناوی نابێ ئەوەی بکەیەوە قەت یعنی هەتا ئەوە لەسەرێ بی ناتوانی قەپاغی مەنجەڵەکەی بکەیەوە لە چ کاتێکدا قەپاغەکەی دەکەوێت کە ئەوە دابەزی لە خوارێ کەواتە هیچ پەستانێک هیچ زەختش تێدا نیە لەوەی کە بوخارەکە دەرچی لە بۆ سەرێ ئەوەی دەڕوو دەکەی ڕووی لەو لایە دەکەی پەستانەکە هەمووی فڕێدا بوخارەکەی فڕێدا ئەوەش دێتە خوارێ ئەو کاتی قەپاغەکەی دەکەیەوە